دووهەم شەوی ڕەمەزان. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار یا ڕەبی خوای ئەمە دووهەم شەوی مانگی پیرۆزی ڕەمەزانە ئەم شەوانەمان لێ موبارەک بکە لەم شەوانەی سەرەتایە قبوڵمان بکە بەر ڕەحمەتی خۆتمان بخە یا ڕەب یا ڕەبی وەسڵی بەرەکەتی خێر و چاکەتم لێ نەبڕێت و پاڵ بە بەڵا و گوناهەکانەوە بنێ یاڕەب پاڵ بە گوناهەکانەوە بنێت پاڵ بە بەڵا و نەخۆشیەکانەوە بنێت نەگاتە من نەگاتە هەموو خۆشەویست و ئازیزێک نەگاتە هەموو کەسێک کە ئەپاڕێتەوە لە تۆ یاڕەب یاڕەب بەرەکەت و خێرت هەرگیز لە لای من و هیچ کەس بە کۆتا نەگەیشتووە ئەمەوێ موناجات و دوعا بکەم لە خزمەتدا. نازانم چی بڵێم منێکی بچووک و لاواز لە بەردەم گەورەیەکی وەک تۆ یاڕەب نازانم چی بڵێم تەوفیقات و بەرەکەت تۆی نێریت وەڵامی پرسیار و دوعا و دۆش دامانەکانم تۆی دەیتەوە لە هەر شوێنێ ڕجا و تکات بۆ بێنم دەبەخشیت و عەلیمیشیت بەوەی کە ئەمەوێت لە هەموو خێرێکا ناسریت ناظریت ونبوویەک نیت حازریت بۆ گوناهەکان غافیریت بۆ نەنگیەکان ساتریت بێ ئیحسانن نەبووم هەتا داوای بکەم بە بێ بینایی نابینم بەسیرەتم هەر وەک بەسەڕ پێ ببەخشە یاڕەب لەوەتەی لە ماڵی ئیختیار و ئیختیباری ئەم دونیا داتناوم بێ ئاگا نەبووی لێم بێ ئاگا نی لە هیچ کەس ئاگادارم کە بە خۆت یاڕەب ئاگادارم کە کە ڕەقیبیت لە ناو و سیفاتە گەورەکانت تێم بگەیەنە ئیلاهی بە لوتفیت بە ڕەحمی هەتا باش بنێرم بۆ ماڵی هەمیشەیی و قەرارگەی دائیمی قیامەتم کۆمەکیم بکە یاڕەب هیدایەتم بە و ڕێگەی نزیکی بەخەبەربوونەوەم پیشان بدە من ئەبینم ئازاد کراوی تۆم گوناهێک کە زیانە لەسەرم زیادی ناکەی بە عەفویش ئەیسڕیتەوە چ مەڕحەمەتێکت هەیە یاڕەب موسیبەت بە کەمی ئەنێری خۆشی دونیاش بە لێشاوە نێری لە قەدەری تاقەت پڕوکێ ناسەبر و سەلوانەکەیتە حەڵوای ڕێگا و خامۆشیەکەی حەمد بۆ تۆ یاڕەب دڵ بە ڕەخنە و ناڕازێتی وێرانە بێت یا مغیث ئەغیثنا یا ڕەبی خوایە هەرگیز ئەم دڵەمان نەبێتە دڵێکە ڕەخنەگر بێ لە تۆ نەعوذ باللە یا ڕەبی تووشی مردنی تەوحید و تەوەکل و ئیخلاص نەبین دینمان پارێزراو بکە دڵی ساغی ئیماندار پەلی هار و پڕ زەحمەتی نەفسەگرێت و فێری مەشەقەتی موجاهەدەیەکات و ڕامی دێنێت ئەو جۆرە دڵەمان پێ بدە یاڕەب هەتا لە شەڕی دوور و تەریک بین کە نەفس فێرە خێر بوو بەرزە پێ هەڵەسێت و هەڵدێ لە گوناه ئەو کات پێ وترێت يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية ئیتر نەفس نەسەبی ئەگۆڕێ، نەسەبی بۆ نەسەبی نەفسی ئیبڕاهیمی ئەچێت، نەفس فێری تەوەکول و ڕازی بوون ئەبێت، ئەوکات بە ئاگر ئەوترێت و پێی ئەوترێ، کونی بردا وسلاما علی ابراهیم، ئیتر نەسیحەتی ئاگر ئەکرێت. مەعونەت و یارمەتی بۆ صابرین بێ حیسابە و نیعمەتیش لە بەهەشت بێ حیسابە، انما یوفی الصابرون اجرهم بغیر حساب. سەعاتێکی سەبر و ئارامگرتن لوتف و نیعمەتی ساڵانێکت پێ عەتا ئەکرێ، چونکە ئازایەتی سەبری یەک سەعاتە، ان اللە مع الصابرین. یاڕەبی هەرگیز کەم ڕوانینی تۆم بۆ بەندەکانە نەبینیوە خێرت بێ بڕانەوەیە لوتفت کەفالەت مەکە فەزڵت وەستانی نییە و بەردەوام لەسەرم حازرە نیعمەتەکانت وەک شەستەبارانی بەهارە و تەنیشتەکانم چۆڵ ناکا الحمدللە حەمد بۆ تۆ ڕجا و تکاکانم بە کامی دڵم لێم وەرئەگریت و ڕوو زەردم ناکەی حەمد بۆ تۆ. ڕێزی موسافیرێکی هەڵەخەرجی وەک من ئەگریت؟ ڕێگە مەدەی موناجاتێ بکەم حەمد بۆ تۆ شیفای نەخۆشیەکان مەدەی حەمد بۆ تۆ یا شافی لە کاتێکا کە ئەزانم نەخۆشم و کاتێکیش کە سەرخۆشی نەخۆشیم و ناشزانم نەخۆشم کە ئەکەوم بە دیوی ناباریا ئەکەوم تۆ هەر باشم بۆ ئەکەی دوژمنەکانم لەسەر کۆ ناکەیتەوە و لوتفت هەیە بەردهاوێژەکانم پێ فێر ناکەیت و ڕەجم بە من قەرەباڵغ ناکەیت و سەتر مەکەی یا لە دنیا و قیامەتا سەترمان کە یا ڕەب تۆ کافی بۆ دوورخستنەوەی شەڕی دوژمنەکانم یا ڕەب یا ڕەبی حەمدی بێ پایان بۆ زاتی فەردی عەزەمەت نیعمەتەکانی بێشومارن توانای حەمدی منیش بە پایان گەیشتووە یا ربی لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك اللهم آمين آمين يا مجيب السائلين.